سڵاوتان لێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی 36 تست 36 پرسیاری یەکەم. Where does the UK Parliament sit? پەرلەمانی بەریتانیا لەکوێ دانیشن لە چ بینایەک؟ Westminster, Stormont, Holyrood, Senate. وەڵامی هەڵبژێرە. بێگومان Westminster. The UK is governed by the Parliament sitting in Westminster. وتعالى شانشين يقرتو حكومتك لبرلمان ك لويستمنستر دانيشن. سنة مي ويلسا بناي ويلس بناي برلماني ويلسا. هوليرود هو بناي برلماني سكوتلندا. ستورمونت بناي برلماني ايلاند باكورا نورثern ايلاند. برسياري دوم. When did King Edward I of England introduce the statute of Rahudan by which Wales annexed to the Crown of England? Kay Pasha Edward Yakam Kapasha England bu Pekeri Rahuday Nasant bu awake Wales bilkenet ba Taji Pashayati Englando. سال 1284 1235 1304 1340 وەڵامی هەڵبژێرە. یەکەم دانەیە. In 1284 King Edward I of England introduced the statute of Rahudan which annexed Wales to the Crown of England. لە ساڵی 1284 پاشا ئیدوەردی یەکەم کە پاشای ئینگلند بوو پەیکەری ڕەهودەی ناساند و بۆ ئەوەی کە وێلز بلکێنێت بە تاجی پاشایەتی ئینگلندەوە. مەبەست لەمە چیە؟ مەبەست لەمەیە کە بێتە ژێر دەسەڵاتی پاشایەتی ئینگلندەوە. بەڕێزان پەیکەری ڕەهودان پەیکەری کەسێکی وێڵسی بوو، کەسێکی بەناوبانگ بوو بۆ ئەوەی کە ئینگلند نیاز پاکی خۆی نیشاندا. ئەم پەیکەری دروست کرد و لە زۆر شوێنی ئینگلند بە تایبەتی لە لەندەن ئەو پەیکەرە هەیە بۆ ئەوەی کە نیاز پاکی خۆی نیشان دەکات لەگەڵ وێڵسە ئاشتیەوێ. پرسیاری سێم. Which of the following public services can be controlled by the devolved administration? کامێک لە ئەم خزمەتگوزارانەی خوارەوە ئەتواندرێت خزمەتگوزاری گشتیانی خوارەوە ئەتواندرێت کۆنتڕۆڵ بکرێت لەلایەن ئیدارەی پێدراوەکان یاخود ئیدارە وەرگیراوەکان. ئەگەر بیرتان بێ پێشتر باسمان کرد وێلز و سکۆتلەند و نۆرثern ئایلند پێیانەوتێت devolved administration یاخود devolved government واتە حکومەتێکیان پێدراوە یاخود ئیدارەیەکیان پێدراوە ئەویش ئەتوانن چەند کەرتێکی خزمەتگوزاری گشتی ئەم وڵاتە بەڕێوەبەرن بەڵام هەموو کەرتەکان نا. کام خزمەتگوزاری خوارەوە ئەتوانن بەڕێوەبن ئەو ئیدارەی ئەو وڵاتانە کە ئیدارەیان پێدراوە وەکو devolved administration. Defense واتە بەرگری. Immigration کۆچبەری. Foreign affairs واتە ئەهینی دەرەوە کاروباری دەرەوە. Education پەروەردە. وەڵامی هەڵبژێرن واتە ئەوانەی کە ئیدارەیان پێدراوە وڵاتانی دەور کام کەرتە ئەتوانن بەڕێوەبەرن. بێگومان education. Some public services such as education are controlled by the devolved administration. هەندێک لەو خزمەتگوزاری گشتانە وەکو بۆ نمونە وەکو پەروەردە کۆتوانترێت کۆنتڕۆڵ بکرێت لەلایەن ئەو وڵاتانە کە ئیدارەیان پێدراوە. The Senate has been suspended on a few occasions. A Senate has been suspended on a few occasions. هەڵە سەنەت چەند جارێک هین کراوە ڕاگیراوە دەست لە کار کراوە لەلایەن هەر کەسێکەوە بێ نەک لەلایەن هەر کەسێک لەلایەن بە تایبەتی پەرلەمانی بەریتانیاوە بۆ لەندەن ئەو لە وێستمینستەر ئەو توانای هەیە کە سەنەت ڕاگرێت. ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یاخود نا؟ سەنەت مەبەستە نەزانیت چیە؟ سەنەت واتە پەرلەمانی وێڵز. هەڵە پەرلەمانی وێڵز چەند جارێک ڕاگیراوە. ئایا ڕاستە ئەو غەڵەتە؟
false. The Northern Ireland Assembly has been suspended on a few occasions. واتە پەرلەمانی ئایرلەندای باکوور چەند جارێک ڕاگیراوە. Suspend واتە ڕاگرتن. Suspend ڕایەگری بۆ کاتێکی کورت. پرسیاری پێنجەم. The settlements of Scottish and English Protestant in Ulster, the northern province of Ireland, during the reigns of Elizabeth I and James I, who took over the land from Catholic landholders, is known as the settlement واتە نیشتەجێبوونی پرۆتێستانەکان ئەوە دین بیر و باوەڕێکە نیشتەجێبوونی پرۆتێستانەکانی سکۆتلەندا و سکۆتی و ئینگلیزەکان لە ئەڵستە ناوچەیەکە لە ئەڵستە the northern province of Ireland واتە پارێزگای باکووری ئایرلەند during the reign of Elizabeth and James I واتە لە سەردەمی پاشایەتی دەسەڵاتی ئەلیزابەتی یەکەم و جەیمس یەکەم who took over the land from Catholic ئەوانەی کە ئەو خاکی کاتۆلیکەکانیان هین کرد دەستیان بە سەر خاکی کاتۆلیکانە گرت بە چ ڕۆژ بە چ شتێک ناسراوە. نیشتەجێبوونی پرۆتێستانەکانی سکۆتلەندا و ئینگلند لە ناوچەی ئەڵستە لە پارێزگای باکووری ئایرلەندای باکوور لە سەردەمی پاشایەتی و دەسەڵاتی ئەلیزابەتی یەکەم و جەیمس یەکەم کە دەستیان کرد بەسەر خاک و زەویەکانی کاتۆلیکان ناسراوە بەچی ئەو سەردەمەی کە ئەمەی باسەکە ناسراوە بەچی plantations cavalries puritans pale وەڵامی هەڵبژێر. یەکەم دانەیە plantations. These settlements were known as plantation. ئەم نیشتەجێبوونەی ئینگلیزەکان و سکۆتلەندیەکان کە پرۆتێستان بوون لە ناوچەی ئۆڵستە ناسراوە بە plantation واتە کەڵگەکان. نازانم بۆچی و ناوایان لە ناو plantation لە بیرتان نەچێت. نیشتەجێبوون و جێگیربوونی سکۆتی و ئینگلیزەکان پرۆتێستان بوون لە ناوچەی ئۆڵستە لە سەردەمی ئەلیزابەتی یەکەم و جەیمس یەکەم کە ئەو سەردەمەی کە ئەو دوو پاشایەت دەستیان کرد بە سەرخاکی کاتۆلیکەکان ناسراوە بە plantation واتە کێڵگەکان. پرسیاری شەشەم. Which of the following job is usually unpaid in England, Wales and Scotland? کامێک لەم جا ئەم ئیشانەی خوارەوە ئاسایان پارەی بێ پارەی ینی پارە وەرناگیرێت یاخود پاریان پێ نادرێت لە ئینگلند و وێلس و سکۆتلەند. کامێک لەم ئیشانەی خوارەوە ئاسایان بێپارن ینی ئیشی بەلاشن خۆڕاین لە ئینگلند و وێلس و سکۆتلەند. Magistrate and Justice of Peace, Civil Lawyers, Wardens, Policeman. وەڵامی لەوانە هەڵبژێرن. Magistrate and Justice of Peace ئەوە هەر یەکێکە لە هەروچیان هەر دادگای سەرەتایی بۆ کێشەی ئاسایی بۆ منە تکتێکی کامێرەت بۆ دێتەوە یاخود کێشەی سیارەت هەیە ئینجازەت هەیە ئەچێ بۆ کۆرت دادگایانە. Civil Lawyers واتە پارێزەرانی مەدەنی یاخود پارێزەرانی شارستانی. Wardens واتە سەرپەرشتیاری جادەبان بۆم نەگەت سیارە لە شوێنە ڕاگری و کەسانی کە دێن بۆت پێیان ئەڵێن Wardens. پۆلیسمانەوە هەر پۆلیسە. پێگومان یەکەم دانەیە. In England, Wales and Scotland, magistrates and justice of peace JPS کە ناسراوە Justice of Peace are a member of a local community and they usually work unpaid and do not need legal qualifications. واتە لە ئینگلند و وێلس و سکۆتلەندا magistrates ئەو کەسانی کە لە magistrate و لە justice of peace ئیشەکەن وەکو دادوەرێک بڕیارەدەن. لەم وڵاتە دادوەر دەمەرج نییە کەسێ بێت qualification هەبێت دادوەر ئەتوانێت هەر کەسێ بێ بەڵام دادپەروەر بێ.
are a member of a local community ئەمانە ئەو کەسانی کە لێ بڕیاردەن ئیشەکان یاخود کێشەی خەڵکێک لایەکەنەوە ئەندامی کۆمەڵگاکەمان بێگومان and they usually work and pay do not legal ئاسایان ئەوانە پاریان پێ نادرێت بۆ ئیشی کەیکەن بۆ پێویستیان بە بڕوانامەیەکی فەرمی نییە بڕوانامەیەکی یاسایی پرسیاری حوتەم which of the following is traditional character of the pantomimes which of the following is a traditional character of pantomimes ئەگەر بیرتامێت هەڵە کامێک لەمانەی خوارەوە کارکتەری نەریتی pantomimes ئەگەر بیرتام بە پێشتر باسمان کرد ئەمە پێگەیشی هینە کۆمیدیە لە بەریتانیا نزیک کریسمس شتێکی نەریتیە لە بەریتانیا نزیکی کریسمس ئەمە ڕووەدە لە شانۆکان کە کەسێکە کارکتەرێکە لەسەر شانۆیەک شتی کۆمیدیەکە گۆرانی ئەڵ ئیتر بەشتی جیاواز خەڵک بە پێکەنین دێنە بە تایبەتی مناڵان و خێزان و شتیوە جا ئەم کەسێک کە لەسەر ئەم پانتۆمایمسەکە ئەو کارکتەر خۆیان وێنێ کەسە پێگەکەی چی پێڵن the gentleman the dame the unicorn the mermaid بێگومانە gentleman ئەوە کەسێکی بەڕێز وایە the dame ئەوە کەسێکی کۆمیدیە the unicorn ئەگە بینتان وەکو جاشکە کەرێک وایە تو شاخی گەوری پێوەیە وەکو هێست ئەسپ و ئەوان هاچێ شتێکی زۆر جوانە the mermaid ئەوە ئازانە و کەسێک قاچی پانە لەنەو ئاوایە وەکو فریشتە وایە وەڵامێک هەڵبژێرن بێگومان دووەم دانەیە one of the traditional character of the pantomimes is the dame a woman played by a man ئەڵەیەکی لە کارکتەرە نەریتەکانی pantomimes دەیمە کە وەکو بەناوی دەیمەوە ئافرەتێکە پێکی پیاوە بینێ بەڵام بە جلوبەرگی جیاوازەوە بە جلوبەرگی دموچایەکی ڕەنگاو ڕەنگە و جلوبەرگێکی ڕەنگاو ڕەنگەوە ئەگەر لە گوگل بنووسن pantomimes is the dame و بنووسن pantomimes dame یاخۆ بنووسن dame pantomimes ڕسمەکەی بینن پرسیاری هەشتم in the UK most people live in the towns and cities and a very small parts of Britain are countryside واتە لە شانشینی یەکگرتوو زۆرینەی خەڵک لە شارچەکان و شارەکانەژی و ڕێژێکی زۆر کەم لە بەریتانیا لە گوندەکانەژی لە گوندەکانی دەروی شار ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یاخۆ غەڵەتە بێگومان غەڵەتە most people live in towns and cities but much of Britain is still countryside ئەڵە زۆرێک لە خەڵک لە شارچەکان و شارەکانەژی بەڵام ئێستاش ڕێژێکی زۆر لە بەریتانیا لە گوندەکانەژی پرسیاری نۆیەم what was the symbol of Lancaster during the wars of the roses ئەڵێ هێمای یاخود ئارمی لانکاستە چی بوو لە جەنگی wars لە جەنگی ڕۆز what was the symbol of Lancaster during the wars of the roses هێمای لانکاستە چی بوو لە جەنگی ڕۆزس ئەگەر بەبیرتان بێت جەنگی ڕۆز لەگەڵ یۆرکە جەنگێ بوون لە نێوان دوو پاشای بەریتانی دوو هێمایانە بوو هەریەکە گوڵێک هیچانگوڵی سووری جەنگوڵی سپی وەڵامێک هەڵبژێرە red rose a white rose a green rose a purple rose گوڵی سوور گوڵی سپی گوڵی سەوز گوڵی مەر بگومان یەکەم دانە بوو during the wars of the rose لە جەنگی لە کاتی جەنگی roses لە کاتی جەنگ گوڵەکانە the symbol of Lancaster was a red rose هێمای لانکاستە گوڵێکی سوور بوو پرسیاری دەیەم after King Alfred the Great defeated the Vikings, many of the Viking invaders stayed in Britain, especially in the east and north of England, in an area called لدواي پاشای ئەلفرێدی گەورە کە ڤایکینەکانی تێکشکاند زۆرینەی ڤایکینە داگیرکەرەکان لە بەریتانیامانەوە بە تایبەتی لە ڕۆژهەڵات و باکووری
ئینگلند لەو ناوچەیە کە ئێستا پێی ئەڵێن دانە لەمانە هەڵبژێرە پێی ئەڵێن چی بەیۆکس ستۆنهێنج دەینلۆ کەنووت وەڵامێک هەڵبژێرن یەکەمان سێمدانەیە many of the Viking invaders stayed in Britain, especially in the east and north of England in an area known as the Danelaws. زۆرینەی ڤایکین داگیرکەرەکان لە بەریتانیامانەوە بە تایبەتی لە بەشی ڕۆژهەڵاتی باکووری ڕۆژهەڵاتی باکووری ئینگلند لە ئەو ناوچەی کە ناسراوە بە دەینلۆ لێرە وشەی دەین بەمانەی دەینیش دێت دەینیش ینی ئەو کەسانی خەڵکی دانیمارکن ئەو لۆیەش یاتە یاسای دانیمارکەکان ئێستاش هەر لێرە ماون لە ڕۆژهەڵاتی باکووری ئینگلند ئەو شوێنە ئێستاش ناسراوە بە دەینلۆ پرسیاری 11 The Reform Act of 1832 increased the number of people with the right to vote ئەڵێ یاسای چاکسازی 1832 ژمارەی ئەو کەسانی بەرز کردەوە کە مافیان هەبێ بۆ دەنگدان increase واتە بەرزکردنەوە ریفۆرم یانی چاکسازی یاسای چاکسازی ئەکت واتە یاسایە کە دەرچوو بێت ڕاستە یاخۆ غەڵەتە وەڵامی هەڵبژێرە واتە یاسای چاکسازی 1832 ژمارەی کەسانی کە مافی دەنگدان هەبێت بەرزی کردەوە ئەو یاسایە بێگومان ڕاستە The Reform Act of 1832 had greatly increased the number of people with the right to vote. واتە یاسای چاکسازی 1832 زۆر بە باشی بە سەرکوتی ژمارە و کەسانی بەرز کردەوە کە مافی دەنگدانن هەبێ. Which of the following is a famous example of stained glasses? کامێک لەمانەی خوارەوە نمونەی بەناوبانگترین شوشە ڕەنگینەکانە شوشە ڕەنگینەکان ڕەنگاوڕەنگ شوشە ڕەنگاوڕەنگەکان stained glasses بەڕێزان ئەو پەنجەرەیە کە بە وێنە و تابلۆ و شتی جیاواز و چیرۆک و ئەو شتانە ڕەنگ کراوە واتە کامێک لەمانەی خوارەوە نمونەیەکی بەناوبانگی شوشەی ڕەنگاوڕەنگە یۆرک منستە بایۆکس ڤێندۆلاندە هاوسستێدز وەڵامێک هەڵبژێرە بێگومانەوەی بزان لە بەروەی لە تاقیکردنەوەی ڕابردووە باسی ئەمەمان کرد هەبێ ئینشاڵڵا لەبیرتان ماوە بێگومان یۆرک منستە کڵێسایەکی گەورەیە یۆرک منستە is a famous example of stained glasses used on the window of some cathedral during the Middle Age. یۆرک منستە نمونەیەکی زۆر بەناوبانگە کە شوشەی پەنجەرەی ڕەنگاوڕەنگی هەیە لە پەنجەرەکانە بەکارە هاتووە ئەو شوشە پەنجەرە ڕەنگاوڕەنگانە لە پەنجەرەکانی هێنە کافیدرێڵ ینی هێنە کەنیسەی گەورەیە بەکار هاتووە لە سەدەی ناوەڕاستە لە سەدەمی ناوەڕاست یاخود لە سەدەی ناوەڕاستە هەتاکو ئێستاش ماوە لە کڵێسەکانی یۆرکشە پرسیاری سیانزەم Who is the head of the Church of England? چێ سەرۆکی یاخود سەرکردەی کڵێسای ئینگلەندە The Church of England کڵێسای ئینگلەندە The Pope Papa The Monarch شاگەرێتی The Archbishop of Canterbury سەرۆکی کەنتەبێری وەخود ئەو قەشەی کە سەرۆشی کڵێسای کەنتەبێریە کەنتەبێری ئەو کڵێسایی لێ ئەو کەثیدرۆڵەی لێ کە خانەوادەی پاشا بۆ یەچن یاخود هەموو بۆنەکان لەوێ یەکرێ The Prime Minister سەرۆگۆزیران وەڵامێک هەڵبژێرە بێگومان ئاشکرایە دووەم دانەیە The Monarch is the head of the Church of England واتە شا ئەو خانەوادەی شا سەرۆشی کڵێسای ئینگلەندن پرسیاری چواردەیەم Who is responsible for managing relationships with the foreign countries? چێ بەرپرسیارە لە بەڕێوەبردننی پەیوەندیەکان چێ بەرپرسیارە لە بەڕێوەبردننی پەیوەندیەکان لەگەڵ وڵاتانی دەرەوە چێ بەرپرسیارە لە بەڕێوەبردننی پەیوەندیەکان یاخود پەیوەندی لەگەڵ وڵاتانی دەرەوە The Chancellor of the Exchequer The Foreign Secretary The Home Secretary The King The Chancellor of the Exchequer
وەزیری خەزێنە. The Foreign Secretary وەزیری دەرەوە. The Home Secretary وەزیری ناوە وەزیری ناوخۆ. The King پاشا. وەڵامی هەڵبژێرن. بێگومان دووەم دانەیە The Foreign Secretary. The Foreign Secretary is responsible for managing relationships with foreign countries. واتە وەزیری دەرەوە بەرپرسیارە لە بەڕێوەبردن و بەڕێوەبردنی پەیوەندیەکان لەگەڵ وڵاتەکانی دەرەوە. Which two of the following poems are from the Middle Age؟ کامێک لە ئەم دوو شێعرانەی خوارەوە ئیسەدەی ناوەڕاستە. The Canterbury Tales, Paradise Lost, Sir Gawain and the Green Knight, Macbeth. دوو دانە هەڵبژێرن. بێگومان The Canterbury Tales ئەگە بیرتامێ باسمان کرد. Paradise Lost بە هەشتێکی ون بوو. Sir Gawain and the Green Knight واتە بەڕێز گوین و شاسوارە شینەکان. Macbeth. دوو وەڵام هەڵبژێرن. بێگومان یەکەم و سێمە. Poems which survive from the Middle Age, including Chaucer, Canterbury Tales, and the poem called Sir Gawain and the Green Knight, about one of the knights at the court of King Arthur. ئەو شێعرانی کە تاوەکو ئێستاش ماون سەردەمەکانی ناوەڕاست بوون، سەدەی ناوەڕاست بوون، بریتووە لە شێعرەکانی Chaucer کە ئەوەی Canterbury Tales نووسیوە. ئەگە بیرتان بێ بە Canterbury Tales ئەو شێعرانە بوون کە ئەو کەسانە و گەشتیارانی کە چوون بۆ حەج بۆ جروسلەم کە پێڵەن هۆلیلاند چوزەر ئەو چیرۆکی و کەسانی نووسیەوە کە لە ڕێگا بۆ یەکتریان ژێڕاوەتەوە کە بیرتانما بێ. And the poem called Sir Gawain and the Green Knight و هەروە ئەم شێعرەی Gawain and the Green Knight هەمیش هەلی ئیسەدەکانی ناوەڕاستە ماوەتەوە کە ئەمە پێڵەن کە نووساو poem called و مەبەستەکەی لە چییە؟ مەبەستی ئەم شێعرە باسی چییەکە؟ باسی ئەوە کە ئەڵێ one of the knight یەکێ لە سوارەکان at the court of King Arthur یەکێ لە شاسوارەکان لە پاشای لە دادگای پاشا King Arthur. پرسیاری شانزەم If a husband forces his wife to have sex, he can be charged with rape. ئەگەر پیاو زۆری لە ژنەکەی خۆی کرد بۆی لەگەڵیا ڕابێرێ ئەوە بە دەست درێژیکردن سزا درێت، بە دەست درێژیکردن لە قەڵەمە درێت. ئەگەر پیاوێک دەست زۆری لە ژنەکەی خۆی بکە بۆ ئەوی لەگەڵیا ڕابێرێ و سێکس بکە ئەو بە دەست درێژیکردن لە قەڵەمە درێ. ئایا ئەم دەستواژەیە ڕاستە و غەڵەتە؟ بەڵێ بێگومان وایە لە بەریتانیا تەنانەت دەگەر پیاوی خۆشت بێ any man who forces a woman to have sex including a woman's husband can be charged with rape. هەر کەسێک هەر پیاوێک دەست درێژی لە بەسەر دەست درێژی لە ئافرەت بکات بۆ خەوتن لەگەڵیا بۆ سێکس بۆ ڕابواردن تەنانەت دەگەر ئافرەتەکەی خۆشت بێ ئەوە بە سزای این دەست درێژیکردن لە قەڵەمە درێ. پرسیاری حەڤەیەم Who defeated the English at the Battle of Bannockburn in 1314؟ چێ ئینگلیزەکانی تێکشکان لە جەنگی بانۆکبێرن لە ساڵی 1314 لە تاقیکردنەوەی پێشترە باسمان کرد. ئەم جەنگە لە نێوان هین بوو، لە نێوان سکۆتەکان لەگەڵ ئینگلیزەکانە بوو. سکۆتەکان ئینگلیزەکانە تێکشکان بەڵام کام چێ بوو؟ Robert the Bruce, King Edward I, Admiral Nelson, the Normans. ئەگەر وانەکانی جوان ڕابردوود بە جوانی گوێگرتوێت بێگومان ئەبێت ئەم کەسانە زۆرینیان بناسی. وەڵامی هەڵبژێر. بێگومان یەکەم دانە بوو. In 1314 the Scottish led by Robert the Bruce defeated the English at the Battle of Bannockburn. لە ساڵی 1314 سکۆتیەکان بە ڕێبەرایەتی ڕۆبێرت the Bruce
ئینگلیزەکانیان تێکشکان لە جەنگی بانکبەن. In the UK, owners are responsible for keeping their dog under control and for cleaning up after the animal in the public places. لە بەریتانیا لە شانشینی یەکگرتوو خاوەنەکان بەرپرسیارن بۆ ئاگالەبوونی سەگەکانی خۆیان و جڵێوی سەگەکان بگرن بۆ پاکردنەوەیان دوای ئەوەی کە پیساییەکەن لە شوێنە گشتیەکان. ئەم دەستەواژەیە ڕاستە و غەڵەت؟ بێگومان ڕاستە. بەکوەک بینی بێتمانەوە کەسانی کە سەنگیان پێجارێک جاری وایە کە سەیەکە پیساییەکە عەلاقەیەکیان پێ پیسایەکەی هەڵەگرنەوە یاخود قامچەکە لە ملی سەیەکەکەن مەگەر سەیەکەیان زۆر دڕەندە بێ نەبا پەلاماری کەس بە. پرسیاری 19م How long did the 100 Years' War fought between England and France last for? ئەڵێ جەنگی خۆی پرسیارەکە تۆزە ئالۆز ئەگەر بە جوانی بیری لێ نەکەیتەوە لەوانەیە لێت غەڵەت بێ. ئەڵێ How long did the 100 Years' War fought? ئەڵێ شەڕی 100 ساڵە چەندێکی پێچوو لە نێوان ئینگلیزەکان و فەڕەنسەکان بۆ چەندێک بەڕێوەچوو. شەڕی 100 ساڵی نێوان فەڕەنسیەکان و ئینگلیزەکان چەندی پێچوو. بێگومان لێرە نووسراوە 100 ساڵ ئەگەر تۆ سەیری ئێرەکە کە نووسراوە شەڕی 100 ساڵە ئەو لەوانەیە لێت تێکچێ ڕاستەخۆ 100 ساڵ هەڵبژێری. بۆیە تۆزێ ئالۆزە پرسیارەکە. 100 ساڵ، 101 ساڵ، 150 ساڵ، 116 ساڵ وەڵامێک هەڵبژێرە. چوارەمدانەیە English king fought a long war with France. ئەڵێ پاشای ئینگلیزەکان شەڕێکی درێژی لەگەڵ فەڕەنسەکان کرد. Called the 100 Years' War کە پێی ئەڵێن شەڕی 100 ساڵە. Even though it's actually lasted 116. تەنانەت ئەگەر بە هەر چۆنێک بێ کە شەڕەکە نزیکەی 116 ساڵیشی پێچوو بەڵام هەر پێی ئەڵێن شەڕی 100 ساڵە. لە بریتانیا چێ 116 ساڵی پێچوو لە نێوان فەڕەنسا و ئینگلیزە شەڕ بوو. پرسیاری 20م When did Gordon Brown take over as a prime minister from the predecessor Tony Blair? When did Gordon Brown take over as a prime minister from his predecessor Tony Blair? ئەڵێ کەی بوو Gordon Brown بوو بە سەرۆک وەزیران دوای ئەوەی کە جێگەی تۆنی بلێری کردەوە لە دوای جێگرەوەی تۆنی بلێر بوو لە 2007 لە 2008 لە 2009 لە 2010 کەی بوو گۆردن براون بوو بە سەرۆک وەزیران دوای ئەوەی کە جێگرەوەی تۆنی بلێر بوو. وەڵامێک هەڵبژێرە. predecessor واتە جێگرەوە. بێگومان یەکەم دانەی 2007 بوو. Gordon Brown took over as a prime minister from Tony Blair in 2007. حالا Gordon Brown بوو بە سەرۆک وەزیران لە جێگای تۆنی بلێر لە 2007. پرسیاری 21 The live in the UK test is usually taken as English, although special arrangement can be made if you wish to take it in French. ئەڵێ تاقیکردنەوەی ژیان لە بەریتانیا ژیان لە شانشینی یەکگرتووەی کە ئێستا ئێمە یەخوێنین زۆرینەی کات بە ئینگلیزیە بەڵام ئەکرێت بە تایبەتی بۆت ئامادە بکرێت ئەگەر ویستت بە زمانی ئینگلیزی بە زمانی فەڕەنسی تاقیکردنەوە بکەیت. ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یان غەڵەتە؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان غەڵەتە بە زمانی فەڕەنسی شتیوانەیە. The live in the UK test is usually taken as English. واتە تاقیکردنەوەی ژیان لە بەریتانیا ئاساییان بە زمانی ئینگلیزیە. Although special arrangement can be made. بەڵام ڕێخستنێکی تایبەتی ئەتواندرێت ئامادە بکرێت ئەگەر ویستت یاخود خوازیار بوو بە زمانی وێڵش یاخود سکۆتیش گایلیک بیکەی. ئەگەر ویستت بە زمانی وێڵشی یاخود بە سکۆتیش بکە پێڵن سکۆتیش گایلیک ئەگەر ویستت بۆ دوو زمانش بیکەی ئەوە ئەتواندرێت بۆت ئامادە بکرێت. پرسیاری 22 Where in England was one of the Anglo-Saxon kings buried with a treasure and armor? لەکوێی ئینگلند پاشایەکی ئەنگلۆساکسۆنەکان نێژراوە بە هەرچی سەرۆت و سامانی و بەجلوبەرگەکەشیەوە بە ئارمە. وەڵامێک هەڵبژێرە.
لەکوێی ئینگلند یەکێک لە شاکانی ئەنگلۆ ساکسۆن نێژراوە بە سامانەکەیەوە لەگەڵ زینەکەیەوەی کە بەرگری لێکە لە پشت لە قەد و باڵاشتی هەڵاندووە لە مەیدن کاسل دۆرسێت سەتن هو سۆفۆک کۆنوەی کاسل وێلز تاوەر ئۆف لەندەن لەکوێ ئەم پاشایی ئەنگلۆ ساکسۆنەکان نێژراوە لەکوێ ئینگلند بێگومان لە سەتن هو سۆفۆک ناژراوە. The burial place of one of the Anglo-Saxon kings was at Sutton Hoo in modern Suffolk. Ale burial place واتە شوێنی ناشتنی یاخود گۆڕی یەکێک لە پاشای ئەنگلۆ-ساکسۆنەکان لە سەتن هو ناسراوە کە ئێستا لەم سەدەمەیە پێڵن سۆفۆک. Which British writer wrote satirical novels including Brideshead Revisited? Which British writer wrote satirical novels including Brideshead Revisited? Ale kam لە نووسەری بەریتانی ڕۆمانی تەنزئامێزی نووسیوە کە هیچی لەو ڕۆمانانە پێڵێن Brideshead Revisited. Which British writer wrote satirical novels including Brideshead Revisited? Satirical واتە تەنزئامێز واتە نۆڤڵی تەنزئامێزی نووسیوە کەوەی خۆمان پێڵێن نۆڤڵی تەنزئامێز. Evelyn Woolf ببوونە بە غەڵات هەڵم بژار Sir Arthur Conan Doyle Sir Kingsley Amis Thomas Hardy وەڵامێک هەڵبژێرە کام نووسەری بەریتانی ڕۆمانی تەنزئامێزی نووسیوە لەوانە Brideshead Revisited وەڵامێک هەڵبژێرە. یەکمان یەکەم دانەیە Evelyn Woolf wrote satirical novels including Decline and Fall and Scoop. He is perhaps last known for Brideshead Revisited. Ale Evelyn Woolf nobly آمێز in بن ڕۆمان بۆ novels بە کوردی خۆمان پێڵێن ڕۆمان ڕۆمانی تەنزئامێزی نووسیوە ئەم بەڕێزە و ئەو ڕۆمانانی کە نووسێتی لە ئەمانە تینەکەیانە ڕۆمانەکان Decline, Fall and Scoop بەڵام ئەو بە تایبەتی ناسراوە بۆ ئەو ڕۆمانی کە نووسێتی بە ناوی Brideshead Revisited. پرسیاری 24 پرسیاری کۆتایی Where is the best preserved prehistoric village in Northern Europe located? پێشتر سێ ئەم پرسیارە من باتوت لەم جۆرە لەکوێ Where is the best preserved historic village لەکوێ باشترین گوندی پێشمێژوو کە پێشەوەی مرۆڤ بزانە مێژوو چۆنایی دەستی پێکردووە لەکوێ باشترین پاراسترین بە شێوەیەکی باشترین شێوە گوندێکە لە ئەوروپای باکوور. Where is the best preserved historic village in Northern Europe located? لەکوێ باشترین و پارێزراوترین گوندی پێشمێژوو لە باکووری ئەوروپایە لەکوێیە؟ Cardiff, Wales Edinburgh, the capital of Scotland Orkney of the north coast of Scotland the Isle of Wight. پارێزراوترین گوندی پێشمێژوو لەکوێی باکووری ئەوروپا جێگیرە. بێگومان سێمدانەیە پێشتر ئەگەر بیرم بێتمان گوندی سەکار ئەگە هەڵنم سەکارە بەڵێ سەکارە بری ئەو نای گوندەکەیە
on Orkney of the north coast of Scotland لە ئۆرکنیە لە باکووری ڕۆخی دەریای سکۆتلەندا is the best preserved prehistoric village in North Europe و بە جوانترین شێوە پارێزراوە کە گوندێکی پێشمێژووە لە باکووری ئەوروپا. ئەمە پرسیاری کۆتایی بوو، هیوادارم سووتان لێبینی بێت.